دەستپێکێ دا ئەس خێراتە ناوەتکەم قەناتێ سەما یا دوێ ئام نوهاتین وێ دەرکێ حازر بووین ئیرۆ چڕۆژە شێخشامۆیە شێخشام و جوامێر کەسەتەکی ناوە جڤاکە ئێزیدیادا یخوایانی بوو ئیبناو و دەنگ بوو جێڕەجوێ بوو یانی گەلە خەڵکەك و عالەمەك یعنی ئەس پێمەتەلا بووم شتاڵە با بگرا و ئینسانی فەقیر و بەلنگاز و یەختیم بگرا یعنی ئێچوە بەردەریێوی و مەحتاجیوی بووی بێ ڕەجوو و شماللاوی بەنە گەردایە دڤان زروفادا دڤان زروفێت ئیرۆ ڕۆژ ڕەوشە ئێزدیا هۆسا یەت خەتەر یەکێدا و ملەتی ئێزدی ملەتێکی لنگێ خۆتە سەرێ خۆ هەمووی بریندارە ئام جڤاکە ئێزدیا ئەت حەوجەی وا کەساینە ئەو کەسانێت ئەتڤان ڕۆژە تەنگاویادا یعنی خزمەتەکێ خەباتەکێ ئەتناوە جڤاکە ئێزدیاداتکان چیت ئالیێ مالی دابێت و چیت ئالیێ قەلەمێ دابێت و چیت ئالیێ گۆتنەکە ڕاستی و حەقێ دابێت و چی بقارت یعنی دا وەکی بدە چەمبلێ خێرێ ئەم حەوجەی کەسێ تۆساینە یعنی ئەف کەسایەتە تۆسا ناوە جڤاکە ئێزدیادا گەلەکن و تایبەت بۆ جڤاکە ئێزدیایە دل بریندار یا دلش کەستی ئەم حەوجەیڤان کەساینە وەکو چاوە سەبەقەکە قەولی دێتە گۆتن دەبێژێت پیرێکی حەکیم بۆ بریندارێکی نەخۆش برینێ دەرما بکە بێخش دابێتە سرێتە هش تو برینێ دەرما بکەش دلا چۆ عێباتێ مەهێلادا ڕۆژە ئاخرەتێ تەنەنەویستیش غافلە هەموو دەرمانی بدەنە دەستی حەکیمە بلا برینێ دەرمان بکەن ش قەدیمە بۆ قودرەت تایەکی کەریمە ملات بریندارە حەکیم ئەو کەسایەتە تۆسانە ئێداوە جڤاکێدا ئیبناف کەفتیم بەجا سەد خۆسکا منە پووی حەکیمی بت حەکیمەکی ئەلگەل ملەتێ خۆ ئی بەخت بێت ئی خزمەت بێت و بقارت هەنێکێ شوان برینێت ملەتێ خۆ دەرما بکەت دەردێ ملەتێ خۆ سڤک بکەت و چارە سەریەکێ بۆ ڕاببینێت جێمە خابنیەکە مەزم بوو لێمە ئیمان ئەمر و فرواری خودێ وەهایی ئەتگەلە قەولت مەداتێتە گۆتێن دەبێژێت کا سلێمانێ پێخەمبەر حکوم دکل ئەنس و جنس و چەندی دنێ کابل قیزاب زێر و ماڵێ دنیای یەخرنی ئەواژی تەرەکردێ وێ دنێ گەلە قەولێتە نلگە سەر گەلە کەسایەتێ ناب و دانگ و هاتینە دنیایش بە خەمبەرە بگرش خاسا بگرش مێر خاسا بگرا هەرکەس دەشێ کاسێوە خۆت هەرکەس شما هاتیە سەر ڕوێوی ئاردی دێ ڕۆژێکی ئشێ دنیای فنێ ب دێشکەسا منێت تاامکە دێمرێت ما ئیمانەکە مەزن بێ ئیرادا خودێ وەهایی لێ ئەم ئیت حەوجەیڤان کەسێ تۆسا بووین ئێشتا بۆ چۆناوان زوو بوو ئەم گەلەکت متاسفین بەلێ ترکەدا تشتێکی دی وێ هەی خۆسکا منە ئەپوی کەسی بێت ئەو کەسێ ناوەکی خۆچێ کرد بت ناوە جڤاکە خۆدا وەختێ ئەوش وێ دنیای فنێ بوو ئەو چۆ هیڤیامەیەها مەزن ڕەجوامەیە مەزن شتالیاوی هەیە شتالیاوی هەیە تالیاوی رابطە سەرخۆ تالیاوی بقارێت پێنگاوەکە مەستر شوی پاوێت چەنگ و ئەب بنەمال ئەب چوو شکلا ناوێوێ نایەتەوەنداکرێن چەنگ و وی جوامێری کە دەک و ئەمەکە خواکری لێ ئەمە لێمە ئێمەزن پشتی چۆناوی یا شێخ شامۆیی ئەمە لێمە ئێمەزن ئەتکەفتە سەر تالیاوی و بنە جێ ڕەجوێت ناوە ئێزدیادا ئێک هەرشێ بنە ماڵێ ئیرۆکە شێخ شامۆ چقا کە دوو ئەمە کریە چقا خۆ ئینایەدا قبولکردنت ناوامەلەتێ خۆدا بقارت پێنگاوێش مەسشکی شێ شێخ شامۆ پاوێت ئەو جێسەر فەرازیە هەنگی بۆمە شێخ شامۆ نەیمریە شێخ شامۆ هەری ساقە و هەردی سابت ناوی هەردێ هابێت لێ تالیاوی هیڤیامەژێ ئەوە بقارت کا شێخ شامۆ چقا کە دوو ئەمە کریە ئەو ڕابنە سەر خۆ ئەو بقارن پێگاوێت ئێشێخ شامۆ مەستەر پاوێن جێمە خابنیێ بوو لێ تشتیان بقارینە بێژین سعودە جیبت تفاقە جیبت مرن حەقیا خودێ وا سەرمە هەمووکایە ڕێز و سڵاف سەر چاویم خێر وستامە.